لژنەی باڵای ئابووری ئیدارەی گەرمیان لە ماوەی رابردوودا چەند ڕۆژی رابردوودا چەندین کۆبنەوەیان ئەنجام دام و بەوردی تیشکیان خستۆتە سەر ئەو لایەنانەی کە پەیوەستە بە ژیانی هاوڵاتیانەوە و بە جۆرێک گونجاوبی لەگەڵ داهاتی فەرمانبەران و هەموو هاوڵاتیاندا بەشێکی زۆر لەو شتانی کە پێیوەستن بە ژیانی هاوڵاتیانەوە نرخەکانیان دیاری کراوە و لە ڕۆژی دەرچوونەوە کاری پێ ئەکرێ و بە کۆنووسێکیش ئەمە دراوەتە جهاتە معنیەکان کرێ خانووە کرێ سیارەیە و خۆراکە خواردەمەنیە و ئەو جۆرانەیە بەشێکی زۆری و یاریگای تارتانە کرێ دوکانە ئەمانەیە و لە نمونە و زەقترینیان کرێ خانوو کرێ دوکانە.